بەخێربێن بۆ قۆناغی هەفتەی سلیمانی کورد ئایدڵ. نازانم من یەک سێ چوار ئەوەن دوودانی شان سیان ئەم باشتر بوو لەو وەڵا ڕاست هەردوویان باشە. دەنگت کۆمان دەکاتەوە. کورد ئایدڵ بە سپۆنسەری ئاسیاسێڵ.